ئەفەرمێ سەیری حاڵی مەریەم کە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، بەو هەموو زەحمەتی مناڵ بوونەوە رب العالمین ئەم خورما جوانە بەسەر سەریەوە نەیفەرموو ئەوە خورماکانم فڕێیە بەردەمت بیخۆ، فەرمووی بڕۆ وهزی الیک بجذع النخلە بڕۆ ئەو دارە قایمە گەورە، خۆ ئەمە مەریەم چۆن ئەتوانێ دار خورما بجوڵێنێ، ئەوە دار خورما خەریکە بە شۆفڵ ناجوڵێ ئەوەندە گەورە و پتەو و قایم. ئا ئەمە بجوڵێنەرەوە خورما ئەکەوێتە خوارەوە بەسەر تۆ ئیلا ئەبێ ئەم حەڕەکەیە بکا ئینجا خوای گەورە ڕزق ئەدا بۆیە ئەم حەڕەکەیە زۆر گەورەیە لە حەیاتی ئینسانا کە ئاگای لێ بێ ئەفەرمێ ئەم بەدەنەی تۆ ئەگەر هاتوو لەسەر کەسەل ڕات هێنا ئیتر وردە وردە تەعتیل ئەبێ لە کار ئەکەوێ بەڵکو ئینسان لە ڕوتبەی بەهائیم و ئاژەڵەکان ژێتە خوارەوە ئەبێ ئاگای لێ بێ کەوابوو ئەبێ ئینسان زۆرینەی کاتەکانی خۆی لە بەتاڵیا نەبێ لە دوو کارا بێ یا فی اصلاح امر دینه و دنیاه یا کاری دینی پێ دەستەبەر ئەکا یا کاری دنیای پێ دەستەبەر ئەکا کاری دنیاکەشی لە پێناوی ئاخیرەتیایەتی بۆیە حەجاج.